بەڕێوەبەرایەتی کشتوکاڵی کەرکووک تا 15 ئەم مانگە گەنمی جووتیاران لە سایلۆی کەرکووک وەردەگرێت. تا ئێستا زیاتر لە 180 تەن گەنمی وەرگرتووە. بەڕێوەبەری کشتوکاڵی کەرکووکیش دەڵێت هەوڵەکانیان خستووەتە گەر تا بتوانن تەواوی گەنمی جووتیاران لە سایلۆی کەرکووک وەربگرن. پلانی بەڕێوەبەرایەتی کشتوکاڵی کەرکووک بریتی بوو لە 362,000 دوێنم بۆ چاندنی گەنم. بەرامەکەمان خۆشبەختانە ئەمساڵ ئاستێکی باشدایە و سایلۆی کەرکووک دەستی کردووە بە وەرگرتنی بەرووبوومی ئەمساڵ و تا ئەمڕۆ زیاتر لە 186,000 تەن گەنم لە پارێزگای کەرکووک وەرگیراوە و پرۆسەکە بەردەوامە بۆ ئەوەی هەموو ئەو بەرووبوومەی کە هەیە لە گەنم و لە جۆ وەربگیرێت چ لەلایەن سایلۆی کەرکووک و چ لەلایەن کۆمپانیای مابێن نەهارێنەوە و ئەم پرۆسەیە بۆ جووتیاران کە دڵنیان دەکەینەوە کە هەموو ئەوەی کە بەرەم هاتووە لە پارێزگای کەرکووک وەردەگیرێ و تا 15 ئەم مانگە گەنم وەردەگیرێ و ئەگەر پێویستی جووکە ئەوە درێژ دەکرێتەوە بۆ 20 مانگ. ئەگەرچی تا ئێستا حکوومەتی عێراق 45 ملیارد دیناری پارەی گەنمی جووتیارانی ئەمساڵی ناردووە، بەڵام بڕی 87 ملیارد دیناری سێ ساڵی ڕابردوو جووتیارانی کەرکووک قەرزارە. بەڕێوەبەری سایلۆی کەرکووکیش ئاشکرای دەکات ئەمساڵ بەراورد بە ساڵی ڕابردوو بەرهەمی جووتیاران زیادی کردووە و سایلۆی کەرکووک جێگای وەرگرتنی گەنمی زیاتری تیادا نابێتەوە. لە 22/5ەوە گەنمی جووتیاران وەرەگرین، تا ئێستا 170,000 تەنمان وەرگردووە. لەو 170,000 تەنە 59,000 دەرەجە یەکە و 180,000 دەرەجە دووە و 3,000 دەرەجە سێیە. و نرخەکانیشی دیارە لە دەرەجە یەک بە 560 و دەرەجە دوو بە 480,000، دەرەجە سێ بە 420,000. بۆ بنسبەتی چەکەکانیش بۆ فەلاح دوای وەرگردنی گەرمەکەی بە هەفتەیەک ئێمە تەنزیمی چەکەکەی بۆ کرد پارەکە هێنێ. بەبەراورد ئێمە لە پارەکە 165,000 تەنمان وەرگرت کە بە شەرتێکیش 5 ڕۆژ تەمدید کرا بوو بۆ 10 حەوت. ئێستا ئێمە 5 حەوتە 170,000 تەنمان وەرگردووە، یانی زۆر زیادی کردووە. ساڵانە بەرهەمی کشتوکاڵی کەرکووک زیاتر لە 400,000 تەن گەنم و جۆیە، بەڵام لە 3 ساڵی ڕابردوودا بەهۆی هاتنی داعشەوە بەرهەمەکە بۆ کەمتر لە 300,000 تەن دابەزیوە. بەو پێی هێشتا 400,000 دوێنم زەوی کشتوکاڵی کەرکووک لە ژێردەستی ئەو گروپە ماوە و جووتیاران ناتوانن بەرهەمی تیادا بکەن. هەموو ساڵێک لەگەڵ هاتنی وەرزی دروێنە جووتیاران گەنمەکانیان دەدەن بە سایلۆی کەرکووک، بەڵام ماوەی زیاتر لە 3 ساڵە پارەی گەنمی جووتیاران دوا دەکەوێت. بۆ ئەم ساڵ هیوا دەخوازن وەکوو ساڵانی ڕابردوو نەبێت و لە کاتی خۆیدا پارەکانیان پێ بدرێ، بۆی لە ساڵی داهاتوودا بتوانن بەرهەمی زیاتر بدەن بە حکوومەت. چیانووری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.